بۆچی حەزی خۆشەویستی بە گشتی لە نێو خەڵکدا کەم بۆتەوە؟ دەمەوێت بزانم پەیوەندی بە دەروونی کەسەکانەوە هەیە یان بەڕاستی تەکنەلۆژیا وای کردووە کە ئەو پەیوەندیانە کاڵ بێتەوە؟ لە سەردەمی تەکنەلۆژیا مرۆڤ ئەبێتە بەشێک، وەکو زۆربەی زانایەکانی باسەکەن، بەشێک ئەبێتە لە ئالە. چونکە دەڵێ مرۆڤ هەر کاتێک ئەگەر 1 لەسەر 4ی کاتی ڕۆژانەی خۆی بەرامبەر ئامێرێک باتە سەرەوە، بێتە بەشێک لەو ئامێرە. ئەمە کاتی خۆی لە دەروونناسیا دەمانگوت ئەگەر کەسێک لەگەڵ کەسێکا بژی، ئەوە یان خوی دەگرێ یان ڕەنجی ئەو کەسە دەگرێ. تۆش لەگەر تەکنەلۆجیا، بەکاربەری تەکنەلۆجیای، ئەگەر لە 4 کاتژمێر زیاتر، لە 6 کاتژمێر زیاتر تەکنەلۆجیا بەکار بێنی لە شەو ڕۆژێکە، دەبی بەشێک لەو ئامێرە. کەواتە ئینسان ئێستا بە ئامێری بوون بووە، وا خەریکە لە سۆز و خۆشەویستی و لە هاوکاری و لە لێبوردەیی و لە ئەو دڵسۆزیە دوور دەکەوێتەوە. جا یەک شت زۆر زۆر زەرورە، لە دەروونناسیە سێ جۆرە شتمان هەیە. مەیل و حەزمان هەیە. تۆ مەیل و حەزت بە شتێکە، خولیایەتی، دەتەوێت بەدەستی بێنی لەبەرەوەی حەزتە. حەزت لە شیعرە، حەزت لە سەفرەیە، حەزت لە گۆرانیەکی خۆشە، حەزت لە جلوبەرگی جوانە، هەوڵەدەی بەدەستی بێنی. خۆشەویستی لە کائینێکی بایۆلۆجی ئەتکاتە بوونەوەرێکی کۆمەڵایەتی، ئەتکاتە کەسێکی کۆمەڵایەتی خۆشەویستی. بەڵام عەشق بوون زۆر قورسە، بە هەموو کەس ناکرێ عەشقی تۆ کەسێک بی. عەشق بوون واتە گیانفیدایی، عەشق بوون واتە پاکی، دڵسۆزی، پاک بوونەوە لە هەموو ئەو شتانەی کە تۆ کردوتە، عەشقی شتێک دەبی. ئەگەر بەراوردەکەوە بکەین، بۆ نموونە کەسێک تەرکی هەموو دنیا دەکا، عەشقی خوا دەبێت. ئەبێتە سۆفیگەرێک و عەشقی خوا دەبێت. واز لە هەموو ئەوەی خۆی دەینی. کاتێک کە کەسێک عەشقی کەسێکی تر دەبێت، ئامادەیە گیانفیدایی بۆ بکە، قوربانی بۆ بکە. بەڵام خۆشەویستی قابیلی گۆڕانکاریە، دەکرێ بگۆڕێ. هەبووە زۆر کەسمان کەسێکمان خۆش ویستووە، بۆمان نەبووە، لە بیرمان چووە، بەڵام عاشق شێت. باشە مامۆستا، مەبەستم لێرە ئەوەیە تەکنەلۆژیا کاریگەریەکی زۆری لەسەر کۆمەڵگا و تاکەکان هەیە. بەڕاستی چی بکەین بۆ ئەوەی تەکنەلۆژیا ئەو کاریگەریەی نەبێت لەسەرمان، کە بەڕاستی وای کردووە پەیوەندیەکان، زۆرێک لە پەیوەندیەکان بەرەو کاڵبوونەوە و هەتا نەمانیش بچن؟ ئەمە زۆر قسەی لەسەر کراوە لەسەر ئاستی جیهان. کێشەکە پەیوەند نییە بە ڕۆژهەڵات و بە تاکی کوردەوە، لەسەر هەموو دنیاوە کراوە. تەکنەلۆجیا بووتە بەشێکی گرینگ لە ژیانی هەر هەموومانەوە. یانی ئەگەر تەکنەلۆجیا نەبێت، وای لێهاتووە دابڕاوین لە جیهانی دەوروبەرەوە. مناڵێک کاتێک کە لە دایک دەبێت، لە جیاتی عەشقی دایک و جوانی و دەوروبەرەکەی بێ، عەشقی مۆبایلەکەی دایکی و ئەو عەشقی مۆبایلی دایکی دەبێت لە باتی عەشقی باوەشی دایکی بێت. ئەمەش وای کردووە، ئەمەش وای لێ کردووە، ببوورە، ئەمەش وای لێ کردووە ئیتر globalization ە و ئیتر پێشکەوتن و زەرورەتی ژیان و پێداویستیەکانی ژیان هەموو کەتۆتە سەر تەکنەلۆجیایەوە. کابرا ئۆفیسێکی زۆر زۆر گەورە، کۆمپانیەکی زۆر زۆر گەورە بەڕێوە دەبا، لە ماڵەوە لەسەر مێزەکەی و بەرامبەر تابلێتەکەی، بەرامبەر ئایپاتەکەیەوە ئەو کۆمپانیا بەڕێوە دەبات. تەکنەلۆجیا نیعمەتێکی خواییە بۆ ئینسان هاتووە. تەکنەلۆجیا زۆر ئاسانکاری کردووە بۆ ژیانی ئێمە. ئاگامان لە هەموو شتەکانە. پێشتر ئاگامان لە لادێکەی بەرامبەرمان نەبوو، پێشتر ئاگامان لە دراوسێکەی ئەو ترمان نەبوو. ئێستا لەو سەری دنیا تا ئەو سەری دنیا تۆ هەموو شتێک دەزانی. ئێستا ئەو جیلە جیلی یعنی زێد و ئەلفایە، جیلی زێد و ئەلفایە ئێستا لەگە تەکنەلۆجیا مامەڵە دەکات، خۆشەویستی لەگە تەکنەلۆجیادا دەکات. ئێستا جیلی AI یە، زیرەکی دەستکردە، ChatGPT ئەوە دەکات، ئاگای لە دەوروبەری نەماوە. کەواتە هەموو سەردەمێک گۆڕانکارییەکی تەکنەلۆجیا گۆڕانکاری دەروونی و کۆمەڵایەتی و فکری لەگەڵ خۆیان دەهێنێت. بۆیە دەبێت زۆر زۆر ئاگامان لەوێ بێت تەکنەلۆجیا کاریگەرییەکی زۆری کردۆتە سەر بەهایەکانی مرۆڤ، بەهاکانی گۆڕیوە. ئەو پێناسەی کە پێشتر بۆ بەهای جوانی و خۆشەویستی و عەشق و بەهای دڵسۆزی و یارمەتیدانمان کردووە، ئێستا بێ پێناسەکان پێداچوونەوەی بکەین و بیانگۆڕین، پێناسەکان بگۆڕدرێن، چونکە تەکنەلۆجیا هاتیتە ناو مەیدان و تاسیری کردووە. کاریگەریەکی زۆری هەبوو بێگومان. کاریگەری کۆمەڵایەتی هەبووە، کاریگەری خێزانی هەبووە، کاریگەری لەسەر تاک، بیرکردنەوەی تاک و ئاستی ڕۆشنبیری تاکەوە هەبووە. هەموو شتەکانی، هەموو مەدایەکانی گۆڕیوە. کاتێک کە تۆ هەموو مەدایەکانی گۆڕیوە، حتمما کاریگەری کردوتە سەر خۆشەویستی. ئێستا باوترین شت خۆشەویستی ئەلکترۆنیە. کە لە نێوان دوو کەسدا ڕوو دەدات. ئەو شتە ئینسانیانەی کە لە نێوانماندا هەبوو خەریکە کاڵ دەبێتەوە. ئەو ڕۆحیەتە نەماوە بەڕاست کە پێشتر هەبوو. ئەو ڕۆحیە جوانیە نەماوە، ئەو بەها جوانانەی کە نەماوە کە پێشتر پێمان دەگوت. وەلەو هەر هەر زەمەنێکە و جوانی خۆی هەیە، ئێستاش جوانیەکی تری هەیە. مامۆستا ئەمن لەگەر ئەوەم کە هەر زەمەنە و جوانی خۆی هەیە بەس بەڕاستی ئیجابی و سەلبی خۆی هەیە. بزەبت ئەمن باسی باشیەکانی ناکەم بەس بەڕاستی بە ڕەئی من ڕوئیای من وایە کە تەکنەلۆژیا خۆشەویستی جارانی نەهێشت. بۆ نمونە لە جێژنا خڕدەبووینەوە هەموو عائیلە خڕدەبۆوە مام پلک نازانم چی هەموو خڕدەبۆوە لە جێژنان ئێستا ئەوە خڕبوونەوەش نەمایە تەلەفۆنەکە و جێژنە پیرۆزەکەیە و تەواو یانی. ئەزانی ئەزانی چۆنە شەیما خان یەک شت هەیە وەکو دراسەیەکی زانستی دەروونی ئێستا خێزان هەڵوەشاوەتەوە تەنها بە پینە و پەڕۆ پێکەوە نووساوە. پێشتر هەموومان لە ژوورێکا دانیشتین و لەسەر یەک سفرە نانمانە خوارد و گفتوگۆمانە کرد و سەردانیمان دەکرد و ئەو پەیوەست بوونە، ئەو communication ی پەیوەست بوونی ئەوە جۆرێک لە بەختەوەری و خۆشی دەدا بە ئێمە، سەعادەتی ڕەفاهیەت و سەعادەتی دەدا بە ئێمە. ئێستا تۆ لە ژوورێکای ئەو باوکە گەر خانووێک دەکا بیر لەوە دەکاتەوە چەند مناڵی هەیە ئەوەنە ژوورە بکات. واتە خۆی لە بیرکردنەوەی خۆیدایەتی کە مناڵەکان لێک داببڕێن، دیواریان بۆ دروست کات. بە باوکەکە ئەڵێ، ئەڵێ وەڵا ئەو خانیە بچووکە بەشم ناکە، من سێ مناڵم هەیە ئەبێ سێ ژووری نووستنم هەبێ بۆ مناڵەکانەوە. کەواتە خۆمان ئەوەمان دەوێ. مناڵەکان هەر کەس لە ژووری خۆی دانیشتووە، تایبەتمەندی خۆی هەیە، ئایپاتی خۆی هەیە، خسووسیاتی خۆی هەیە، ئاگای لە برایەکەی و لە خوشکەکەی نییە، پێکەوە کۆ نابینەوە. دایک و باوکەکان سەعات هەشتی ئێوارە نان دەخۆن و 12 delivery دەخوا. ئاگای لە داک و بابیشی نییە لە ژۆرێ. بە خواردنی دایک و باوکی ڕازی نییە، لەگە دایک و باوکی ناچێتە میوانداری، لەگە دایک و باوکی دانانیشێ. ئێمە پێشتر هەموویان لە دیار یەک شاشە دانیشتین و یەک بەرنامە هەبوو، ئێستا هەر یەکە و بەرنامەیەکی تایبەتی خۆی و کەناڵێکی تایبەتی خۆی هەیە. کەواتە هەموومان بەرەو لێکجیابوونەوە، بەرەو تەفەڕود و لێکترازان ڕۆیشتووینەوە. کاتێک کە مناڵ و دایک و باوک بێکەوە دادەنیشن و کاتانێک کە پێویستیان بێکتر دەبێت. باوکێک هەیە دایمەن باسی ئەوە دەکا ئەڵێ یانی تەمەنا دەکەم مناڵەکەم ڕۆژێک بێ باوەشم پێ بکە و ماچم بکە ئەڵێ تامەزرۆی ماچی مناڵەکەمم. باشە ئەمە خاڵێکی مامۆستا لێرەدا ئەو قسەکان ئەو شتە هەر ناگریتن کە داک و بابەکەش هۆکارێکن لە بۆ ئەوەی کە منداڵەکان بەو شێوەیە لێیان داببڕێن؟ بۆ نمونە من زۆر گچکەی ئایپادێکی دایتە دەست وەک خۆت باست کرد لە ژوورێک داینایە بە تەنێ. من پێوتی دایک و باوکەکان ئەوانیش ناچار بوون ئەم گۆڕانکاریە بکەن. کاتێک کە بە دایک و باوکێک ئەڵێ تۆ مناڵەکەت تەمەنی چوار ساڵە پێویست ناکە مۆبایلی بۆ بکڕی و ئایپاتی بۆ بکڕی هەندێک یاری تری بۆ بکڕە ئەڵێ ئەخر مناڵەکانی تری هەیە مناڵی خزمەکانی پلکەکەی مامەکەی خاڵەکەی هەموو هەیاتیانی شعوری بریندار دەبن ئەو خۆی بەرگری لەو دابرانە دەکات. خۆی بەرگری لەو دابرانە دەکا. ئێمە مناڵمان فێرە ئەوە کرد کە متمانەی بە خۆی نەبێت. مناڵمان فێری ئەوە کرد کە زۆر نازاندی بێت، توانای بڕیاردانی بەڵێ توانای بڕیاردانی نەبێت بۆ هەموو شتێک کە داوای کە گەر بۆی نەکری لالوتە بێ زیزە بێ ئەگریێتەوە. تۆ نابێ بۆ مناڵ هەموو شتێک بڵێی بەڵێ. بێگومان. من دایمەن وتومە دایمەن وتومە ئەگەر مناڵێک داوای پێنج شتی کرد سێی بۆ بکە. بەڵام دووشی بۆی مەکە بۆی فێرە نابێ چونکە کاتێک کە مناڵ فێری نابێ لە ژیانی خۆیان فێری معارەزە دەبێ فێری ئەوە دەبێت کە بە شتە خراپەکان بڵێن نا فێری ئەوە دەبێت کە مناقشە بکە گفتوگۆ بکە بەڵام هەموو شتێکی کە بۆ چۆتە سەر دایک و باوکی وا هەیە ئەڵێ مناڵەکەم گوناحە ئەڵێ چاوی لە دەستی مناڵەکانی ترە ئەڵێ بۆچی مناڵی جیرانی هەیبێ و قابلە مناڵی خوشکەکەی من لێی و باشترە. بەڕای من دایک و باوک دەتوانێ ئەو قەناعەتە بۆ منداڵ دروست بکاتن. خۆی دایک و باوکەکەیە. خۆی دایک و باوکەکەیە. دایمەن پەروەردە وەکو چ وایە؟ تۆ چی بچێنی هەر ئەوە بەرهەم دێنی. زۆر جاریش هەیە ژینگەی ئەو شوێنە گەرما و سەرما و بێ ئاوی و ئەو شتانە نەخۆشی و کرم و شتی وا تەئسیر لە دارەکە دەکا. دەوروبەریش تەئسیر دەکا. بەڵام ئەگەر تۆ پتەوبی دایک و باوکێکی باش بی دایمەن مناڵەکەش باشە بی من دایمەن گوتومە لە دەروون ناسیە شتێک هەیە دایک و باوکی سەرکەوتوو مناڵی سەرکەوتووە دایک و باوکێکی سەر نەکەوتوو مناڵێکی سەرکەوتوو نییە دایک و باوک بێکەوە دانیشتون قسە ناکەن بێکەوە گفت و گۆ ناکەن بێکەوە هەرێکە خەریکی بەزمەکەی خۆیەتی ئەو تیکتۆک دەکاتەوەش سەری ئەڵلقەیەکی 200 ئەڵلقەی دەکات. ئەو لە کاتێکا نانەخوا و لە کاتێکا گەس کەدات ئەو لە کاتێکی ترەش دەکات. پێکەوە بوونیان نییە، پێکەوە کۆبوونەوەیان نییە، تەنها ئەو کاتانەی کە پێویستیان پێ دەبێ و مووچە وەردەگرن و پارە پێکەوە ئەوە دەکەن و کاتانە بێکەوە دەبن. جا ئەو مناڵە چۆن ئەو مناڵە چۆن دانیشێ بە دیار تۆوە گفتوگۆ و قسە بکە یان شتێکی تر ترەوە بکاتەوە. دایکی وا هەیە کچەکەی دێتە لای قسەی دەکا پێڵا کچم ئەو مۆدێلم بۆ هاتووە ئەو مۆدێل یان ئەو خواردنە چۆن دروست کەی خۆی پێڵێ وەرە تەماشای ئەو شتانە بکە. کەواتە دایک و باوکی سەرکەوتوو مناڵێکی سەرکەوتوو دەبێت، دایک و باوکی سەرنەکەوتوو مناڵەکەش سەرکەوتوو نابێت.